بەڵێ ئاری لانا بەیانیتان باش و هیوادارم تەندروست باش بن و ڕۆژێکی باشتانە بێ و نوێژ و ڕۆژووی هەموو لایەک قبوڵ بێ ئینشاڵا بەڵێ وەعدم پێداون ڕۆژێکی دیکە دەڕۆینە دوکانێکی دروستکردنی لقمی شروبی بەڵام ئەوەی جێی خۆشحاڵیە لەنێو ئەم دوکانەی کە ئێستا نیشانتانەدەم بامان شێوە بەرەمێنانی لوقمی شروبی بوونی هەیە لە جامی دوکانەکەەوە لێمەوە دیارە من لە نێو قەزای چەمچەماڵم لەم شەقامی کە لی وەستاوم زۆرترین دوکانی دروستکردنی بەرەمە شیرینەکانی لێیە و بە تایبەتی لە مانگی ڕەمەزانە ئاری لانە خواستێکی زۆر لەسەر شیرینی بڵاو بڵین زیاد دەکات بەهۆی ئەوەی کە مسلمانان یان با بڵین ڕۆژوانان بۆ ماوەی 14 بۆ 15 کاژمێرێک بە ڕۆژوو دەبن ئۆتۆماتیکیان بە جۆرێک لە جۆرەکان شیرینی لەشان کەم دەبێتەوە پێویستیان بەوەیە کە شیرینی زیاتر بخۆن شێوازی ئەم دوکانانەش بەو شێوە بەو شێوەیەن کە هەر لێرە ڕەتەبی شیرینەکان دەبینیت و حەزی لەکەی من نامەوێت زیاد لێرە بۆسمە مێوچمە ناو دوکانەکە و جۆرەکانی شیرینتان پێ پیشان دەم و لەگەڵ خاوەنی دوکانەکەشا قسە بکەین ئەگەر کامێرەمانەکەم هاوکارم بێت دەچمە ژوورەوە بۆی وێنەی نێو دوکانەکەتان بۆ بگوازمەوە کە ئەمان ڕۆژانە لێرە شیرینیەکان دروست دەکەن و هاوڵاتیان دێن و جۆرەکانی شیرینی دەکڕن و دەیبەنەوە بۆ ماڵەوە بە تایبەتی پاقلەوە و بورمە و با بڵین جۆرەکان جیاوازن ئێستا کاک سیروان بۆمان باس دەکات کە جۆرەکانی شیرینی کامانەن بە دیاریکراوی لە نێو ئەم دوکانەیە بەرەم دەێنرێت ئەوەی جێ خۆشحاڵێ زۆربەی بەرەمەکانیان هەر لە نێو دوکانەکەی خۆیاندا دروست دەکەن و بەرهەمی دەهێنن و هاوڵاتیانیش ڕۆژانە پەیتا پەیتا دێن و لێرە شرینەکانی خۆیان دەکڕن کاک پشتیوانی کامێرەمان ئەگەر هاوکارم بێت لقمە شروبەکە نیشان داوە لقمە شروبەکە مێ نزیک مۆلی لێرە بامان شێوە لقمی شروبیش دروست دەکرێت ئاریلانە بەڵام ڕۆژێکی تر بە تایبەت وەکو بەڵێنم پێدابوون دەچینە دوکانێکە لقمی شروبی بەرەم بێنێ کاک سیروان ئەگەر بێت تێرە قسەمان بۆ بکەی سپاس دەکەم کاک سیروان ئەگەر بێت تێرە سپاس دەکەم قسەمان بۆ بکەی سڵاوت لێ بێم کاتە و باش بەنی و باش دوکانێکی خاون و پاک و تەمیزتانە خی گەورە ڕستان بە بۆم باسکە لە مانگی ڕەمەزانە خواست لەسەر شیرینی زیای کردووە ئەم بەرهەمانە خۆتان لێرە دروستیەکەن بۆم بگێڕەوە. الحمدللە سەرەتا بەخێر بێن سەر چاوم الحمدللە لەکە لە هەموو مانگێکی ڕەمەزانا خەڵکی زیاتر ڕۆکەنە شیرینی خواردن تۆزێ بەلای شیرینی ئاڕۆن الحمدللە بەرهەمەکانیشمان هی خۆمانن زۆربەی خۆماڵین جا سێ چوار نەوع بەرهەممانەیە ئێرانیمانەیە سووریمانەیە هەم کوردیشمانەیە بەرهەمی خۆماڵی وەکو لقومی شروبی و بابەتانە هەنێ شیرینی ئێرانیشمانەیە ئەم شیرینی ئێرانیانەیە وەسای ئێرانی تایبەتە لای خۆمان دروستیەکە و هەروە پاقلەواشمانەیە هەموو جۆرەکانیمانەیە. زۆر باشە کاک سیروان مەبەستمە پرسیاری ئەوەت لێ بکەم کە ئەم با بڵێن شیرینیانە با بڵێن پاقلەوەکان بە نمونە وەربگرین هەندێکیان بە جۆرە ڕۆنێکی دیکە دروست دەکرێن بۆم باسکەوانە ئێوە لە چ جۆرە ڕۆنێک دروستیەکەن؟ پاقلەوە عادەتەن دوسێ جۆری هەیە جۆری ئەسڵی هەیە عادی هەیە مەبەست بە ئەسڵ و عادیەکە بەس تەنها ڕۆنەکەیە ڕۆنەکە هەیە ڕۆنی هۆڵەندیە ڕۆنی هەر عەینەن ڕۆنی کوردی خۆمانە بۆ ڕۆنە دروستەکرێ و زایدەن ڕۆنی خۆشمان ڕۆنی عێراقیە بۆ ڕۆنەش دروستەکرێ و پاقلەوە ڕۆنی احتیادی پێڵێن دوسێ جۆری هەیە ڕۆنی ئەسڵی و عادیە. ئێوە با بڵێن شیرینیەکان هیچی لە ڕۆنی کوردی دروست دەکەن لێرە ناو دوکانەکەی بەڕێزتا؟ بەڵێ بەڵێ هەمانە لە جۆری ئەو ڕۆنە هۆڵەندیە و ڕۆنی ئێرانیش هەر تەبعەن ڕۆنێکی کوردیە ڕۆنی مەڕە. خواست لەسەر کامیان زیاترە کاک سیروان لەسەر بڵێن ڕۆنە کوردیەکە یان با بڵێن ڕۆنەکانی دیکە؟ وەڵاهی بە حوکمی ئەوەی چەمچەماڵ شارێکی بچووکە زیاتر ڕۆنە ئەحتیادەکە بازاڕی باشترە بەڵام ڕۆنە خۆماڵەکەش هەر بازاڕی هەیە بەڵام زیاتر ڕۆنی ئەحتیادی بازاڕەکەی باشترە. زۆر باشە کاک سیروان مەبەستمە پرسیارێکی دیکەشت لێ بکەم لە قەزای چەمچەماڵ لەبەروی سعرەکان بە جۆرێک لە جۆرەکان کەمترە و نرخی شیرینەکان کەمترە لە قەزاکانی دیکە و بۆ لە تەکیە لە بازیان خواست لەسەر شیرینەکانتانەی و هاوڵاتیان دێن لێرە بازاڕی بکەن و شیرینیەکەی خۆشیان بۆ بەربانگ بەرنەوە؟ بەڵێ الحمدللە زۆربەی ناحیەکان زۆربەی ئەم ناحیانەی کە کەوتونەتە دەوری چەمچەماڵەوە زۆربەی تەنانەت شاری کەرکوکیش زۆربەی لەبەرەوەی لە چەمچەماڵ الحمدللە شتەکان تۆزێ هەرزانن سعرەکان نزمن زۆربەی لێرەوە ئەڕوا تەنانەت بۆ سەنگاو بۆ تەکیە بۆ بازیان بۆ کەرکوکیش لێڕوا بەتایبەت لقم ئەم بابەتانە بۆم شارانەی دەوروبەرمان زۆر ئەڕوا. دەست و چاو خۆش بێ زۆر زۆر سوپاس کاک سیروان دەسەکانت خۆش بێ بەڵێ لانە ئاری ئەمە بەڵێ ئاسان. کاک سیروان بۆی باس کردین کە خواست لەسەر شیرینیەکان لە مانگی ڕەمەزانا بە جۆرێک لە جۆرەکان زیاتر دەبێت و لە شارەکانی دیکەشەو لە با بڵێین تەکیە و بازیانیش هاوڵاتیان دێن لێرە بازاڕی خۆیان دەکەن و شیرینی بۆ بەربانگ دەبەنەوە. دەست خۆش ئاسان دەست سوپاس خۆش. بۆ تۆ سوپاس بۆ ئەو بەڕێزەی کە قسەی بۆ کردین شیرینەکان تایبەتن. شیرینەکانیش زۆر خۆش دیار بوو ئاسان تر خۆت لێ کیلۆیە بکڕە بیبەرەوە بۆ ئێوارە داینێ لەسەر سفرە و خوانی بەربانگ ئیشەڵا هەموو سفرە و خوانی هەموو لایەک ئیشەڵا ڕازاوە بێ. نا کیلۆیە بەرەوە دەعوەتی من بۆ دایکی بەڕێزت باشە لەگەڵ براکەم. چونکە من بینیومن. دەست خۆش بێ دووبارە ئاسان سوپاس بۆ تۆ.